قورئان بە زۆرم نایک نایتە دەرێ، باشە تاقەتی دەرێم نییە. سوارە ئێستا. سڵاو لە مام گەیلان، چۆنی؟ چەوە لا تووڕەیە تەمی کردیە هەمووی گەرمایە بەخوای. باش با بڕۆین، بڕۆ بڕۆ با بڕۆین. کاگەلە ناژی بابا ئەرێ والله برا هەندم برسێ، هەندم برسێ نەبتەوە، ئەوەندەم برسێ مایدەم هۆی دەرێ گۆرانی ئەمانە ماکۆ چەرێ. ئێستا دەچی؟ بەڵا ماسکەکەم لێ لەبیر کرد. نابرام بەخوای ماسک خۆم دێتەوە. با نەرێن جێلە، ئەوە من جێلم. بڕ ماسکی خۆم بینەوە زۆر پیاوانەترە. کو دەڕوا دەڕوا. زیزۆ زیزۆ ئەمش لەگەرە بابە. کوا؟ خۆش نییە. ناوڵە چ نییە، چ نییە، خۆش نییە. ئێ تو پێت خۆش، ئێ تو پێت خۆشم پێم ناخۆش. یعنی چەند قەت هەموو دەمێ دەزانی خۆشە. خۆش نییە. بەس بە قەسەم قسەی. هیچ خۆش نییە، هیچ خۆش نییە. راکۆ کسی نازانم چاتە ناو چاو. ئێستا دەگەیتەوە. ئۆف ئاخری گەیشتمێ. تەبان کو لە خەوێ ئێستا مە حەز بچێتە تەشریبی باشە. ئەو مەطعەمەش ناوی ئەلموسڵ عێراقیە، ئەویان هەیە بڵێ تەشریبیانێ. کاکەوا سناپی دەکە مۆرنی لێ مەدە نا. وای هاتنە خواردنی حسێب کە کوردەواری کرا و زەڵاتە سدری خۆشە پەم بە پەم بێ. ناوە بەس ناخورێ، بەس ناخورێ. هێشتا نەشم خواردیە. ناخورم نزام ناخورم. ئەو من لە بە من دیواری دەنێم ها ناخورێ. خای شکرە خۆ خۆم گەیاندە تەشری بەچی. خۆش نییە بەس تەماشا خۆش نییە مەلا. ئەوە ئیت بەگەز یا تەشریبە؟ من بەگەز. بەس ئیمە خۆشترە. ئیتو ناخورێتن نانە، ئیتو ناخورێتن. خۆش نییە. خۆش نییە، ئیتو خۆش نییە هیچ. وەڵاهی ئەوە ئیشی خۆی دەکاتن، چەند لە مێژە چامانەوە نەخوارد، هەموو لیتۆنەکانمان دەخوارد. حبيبي تاكا بالعافية. والله برا گەورەی هاتی پیاو دیارە ئەنۆ چی دادەنێن یەکەم جار. مەمنونم. دیار هەموو قەلبم بوویتە ئارەق، هەموو قەلب، هەموو قەلب. ئەوە چە تەوانە زیزۆ و گەیلان چون زلکی بکڕم، گوتم کاکە بە قوربانتان ئەمن دەچمە ناو ساران گوڵە خۆتان بڕۆن، ئەم یەک پارچەش ناکڕم، هیچم نە، هەر هیچم نایە، ڕاچمە ناو سارە تەحەمولم نەکرد. هەموو قەلبت دەبتە ئارەقە، هەموو قەلبت دەبتە ئاو کڕۆکەی. تەبان لێرە گەلە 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 غەریبم، گەلە بێزارم بەخوای. ئەوە هاتەوە سڵاو سڵاو های دواتا. تێست کە بزان ستۆ چە ئەم لۆ لێ نای. دەستاوتە شۆی؟ جەژنتان پیرۆز بێ، هەموو ڕۆژتان جەژن و شادی و خۆشی بی ئیشاءاللە. تەبان ئەمن لێوێندەر نیمە، بەڵام ئەو ئەنگۆ لێوێندەرن. یەک داوای گچکە لە برای خۆتان وەرگرن، برا گچکەین گۆ مامن. بینتان لەگەڵ هەر کەسەکی نییە، جەژنە بە مانای ئاشتی و بە مانای پێکەوە ژیان دێتن. ینی بین لەگەر کەسەکی ناخۆشە و ناڕێکیەک هەیە، تەلەفۆنەکی لۆ بکە، نامەکی لۆ بنێرە، سبێنە سەردانی بکە، هەر باشە باشە. چاوی هەمووتان ماچەکەم دووبارە و سەد بارە جەژنتان پیرۆز بیت و بە تایبەت لۆ ئیدۆتەرەکانم چاوی ماچەکەم، ئاگام لێ زۆر زۆر پێم وە ماندینە، بە تایبەتی ئەوەندەی کە لێرە نیمە زۆر خەمی منتانە، دڵەن زۆر غەریبیت دەکەین، دەزانم ئاگام لە هەموو شتەکێ، بە قوربانتان بم. باشی پێکە داو ئەو شەوعە پێکە ئەو گلۆپانە پێکە گەنا قوڕم بەسەر دیار دیار ڕاوش پێکەم. ئەو پێکە پێکە بومبالش. پێکە. بۆ مۆبایلش فلاش لێدەم. وەڵا. کوی برای خۆم ئەحوالت؟ جێژنەشت پیرۆز بی. ئێستا؟ ئەی چیە؟ نا نا من جواب نادەمەوە تا با یەکەم کەس بووم چیە؟ کورە موبارەکە ئینشاڵڵا برا گەورە. بازاری جێژن بە قوربان دەم بە قوربان دەم برای وەڵا. وەڵا من بڕێکی لاک بووم. شکارۆی وتنی والله براد لە نێڕوانی و نووسیە بێتەبیعات لە نێڕوانی و براد نووسیە وەڵا نا ئەرێ بەخۆی وەڵا من نا ئەم سەعاتێک بە خەبەرات نێڕوانیە ئەرێ وەڵا ئەوە هیلاک بووم چونکە ها ڕۆژەکە گەرمە بەڕاستی ئینشاڵڵا خوا ڕۆژ تاعەتێم لایەکی قبوڵ کردیە و جەژنە پیرۆزەش لە کولی جەماعەت دەکەم لە کچکە و لە گەورەی لە هەر چیەکی ئەو دنیایان چاوی هەموو لایەکی ماچ دەکەم بە قوربان دەبم. برای چت گرت؟ لە کچکە و لە گەورەی. لە کچکە و لە گەورەی. لە کچکە گۆت لە کچکە لە لە کچکە. وەڵا نا. ئەرێ لە نارێ من لە کەلیمەکی بەدر نەبوو تەواو دەرینە ئەم کەلیمەی دەرینە بەدرم نییە دەرێ. لە کچکە و لە گەورەی. باشە کاکە. تەماشا کەنەوە بزانن گۆتی لە کچکە و لە گەورەیان نا. نایەڵا. قوربان دام. برانە. چاوتان ماچەکەم. والله برای. والله برای. برێم. مەرێ جوون مەدا. قوربان دام ئینشاڵڵا جێژنە دەتا مایەی خێر و خۆشی لە بۆ هەموو گەلی کورد ئینشاڵڵا. ئەوە چیە ئەوە؟ ئەوانە بسمیلاری برای. چنەوە هەموو گلۆپە یا گەر لێیە؟ کاک بەرزان. ئۆی ئۆی بە قوربانت بم ئەمە عەسەبی. ئەوە تازە لۆم کڕی ئەو خوای لۆم کرد ڕا فڕیدا لیمۆم لۆ کڕی لیمۆ تەبیعی. وەڵای پێ چ ئەم گۆتم فڕش دەخۆم ئێ جۆقڵەش لە بۆ منیان پێم ناخۆم. ئێ پێت ناخۆم پارەکەشی بە من دا. ئەم پار ئەم پارەمەت دا؟ ئارە وەڵا. باش. ئەوە لە سناوی کامیێ لێ دەرچم کامیێ لێ دەمەزان چێ پارەی دایە؟ لێ دەمە. ئەوە چیەوە؟ ئەمە سم لۆ دەگەڕێەوە ئەوە لۆم دەگەڕێ ئەوە لۆ ئەتو لۆم کڕی خوا برام چێ پارەکەی دایە ئەوە چیەوە؟ عەمر نەمینێرێ وەڵا وەڵا عەیبە لۆ ئەمن دایک بەخمانێک نییە؟ بابا یەکە باش کاکە دوو شەربەتی کڕیە والله لو تميلة ئەی باش ئەدێ من نەوەی چ لێکەم عزم لە لیمۆیە ئێ وەڵا ئەم گوتم بەرداخ دەخۆم طبيعيشة وەڵا نا هي والله ئۆ کورە وەرە عەمە وەرە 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 عەمە والله حیا و ناموسی بدینە خوا دەزە کورە وەرە لە کوڕم وەرە لە چۆ دوو قڵەوە ناو بازار وەرە بابمە بە قورعان ڕوونکردنەوەی دایە چی گوتیا جەژنە پیرۆزە دەکەم والله وەنیە والله یەک جەریدەی نووسێ یەک جەریدە ئەو بۆم دەخیندرێتەوە ئەوە چی نووسێ؟ دەکەن بەس ناڤە نایدەن نزیک نووسینی چێ؟ والله بای منی نازانی فەیسبوک چێ دەستا والله بابم سناپی بەرەوەش بەفر دەبارە سناپی کرد بوو ئەو ئیمۆجی بەفرەکەی ئاژ والله وەنیە.